بخير بيت خوش بيت هلسان قاندنا تشونا بو تاوري تندرسي سمارت براستي إما لبروي زورنا و خلقين هم وكو مجلسي كارجيري هاور دكاران كلهمو فارزقاكاني عراق و خلق بينين أمشونا بشونيكي زور بيشكوتو أزانري للاين فاكوتا ميزيو للاين كارمان دكانوا للاين سيستموا زور زور خلق لي رازية و او نخوشاني مبي من هروها دين ميوانا كان دين ايما بوتالارقي ايما كأمين نوا شوانيان مانغانا شون مان لا اقرن بو نخوشا كان شوني تايبت مايا و زور زور باسي ايرا اكنو زور رازين لسيستمي ام شونا وك تلاركتان وك خدماتان وك باكو تميزيتان براستي زور زور خلقك اللي رازية وزور زور خزمتي خلقك ونخوشا كانيش براستي هر مرتاحا كهين مراجعي راكا اسلوب وبتايبتيش من خوم نخوشي تايبتي خوم هبوا نخيزاني خوم ناردوم هبوا ايرا يعني بيشوازيتان لنخوشا كان زور شتيكي دل خوش كرا يعني زور زور بشيوية كي تايبتا يعني بيشوازي عن ليه كان اما يعني ولو نخوش اكا زور بوزيتيف زور بشيوية كوا هيتش ستريسي كي بودروز نبه ديتا ايرا زور زوري بيخوشا بگرینگی دزانید ام پیداشون و سالانه بو هر دزگاه انجام بدرید؟ پیداشون و سالانه من خوم وکو شخصی خوم اندازی عرم و لکاری تجاری شا زور ایشم کردو لمقاری باری تجاری شا ایشم کردو لسیانه معامل ایشم کردو پیداشون و سالانه وک اوائی برین سیانه سنوی بو معملک بو كارجي كي جورا كزور ضرورية يعني وقص يعني السنوي واقف يا ده شنو هي صالنا بو يطول بزاني النقصان كانت شيا بو يبزاني بيشوتر صالني بيشوتر شون بو إنسان شون دو بو يبتاني بو دهاتو مبلان كي تازة ترو باشتر دابني براستي زور زور ضرورية وشتي كي بيوستو وشتي كي سودمنده هم بو خلقك هم بتايبتي بو مستشفاك زور زور شتيكي بيوستا وكو سياني سالة نوايا بو كارغكا بله بو دروس كرني هاري كاري لنوان نخوشخانة حكمي و تايبتي كان پیشنياري چي دكيت؟ خوی کاری تایبت یعنی بابلین نخوشخانه تایبت تواکری نخوشخانه گشتیه یعنی واتا نخوشخانه حکوم یکان چون که نخوشخانه حکوم یکان بطنیا فره هیچ نکبید بلام نخوشخانه تایبت اکان زور زور هاوکاری نخوشکان اکان زور زور هاوکاری دامودزگاکانی حکومت اکا دامودزگاکانی تندرستی اکا مقابلي اوش ابي حكومتيش زور للاين درمانو امشتانوا هاو كاريكا للاين ضريبه و للاين رينمايه و للاين زور شتيتروا كوا بيوندي بحكمتوا هيا ابي زور هاو كاريكا للاين دابين كردني شن شن يا كوا بو اويك مستشفاك بيج بخريا مثلا مستعيرا بيوستي بقراش هيا موستاني سعرا هيا يرا يو بيوستي تان بويك حكومت ودامو دزقا كان يرمتي تان بدا شون كار اساني تان موبكا بو اوي شوني وستاني اوتومبيلو هني خدماتي تريش وكو ايشو كاري شارواني وطن جيب جيب كريت زور زور بيويستا كوا حكومت هاو كاري امن خوش خانانا بكا لهمو رويا كوا لواني كبتايبتي فيواندي بحكومت واحيا هوا ابي ضرورية كاري كي بيويستا لسر ميري بو اوي هم خزمتي نخوش كان بكا هم خزمتي امن خوش خانا بكا بو اوي
هرچ کەم کوڕێکی هەبوو ساڵانە بتوانن بەرەو پێشی ببن. پێشکەوتنە پزیشکی و زانستی و تەکنۆلۆژیەکانی تاوەری تەندروستی سمارت چۆن هەڵدەسەنگێنیت؟ تاوەری تەندروستی سمارت وەڵام ئەم پێشکەوتنە زانستیە کە لێرە بەکاردەهێنێ باسمان کردوتمان هەم لە سیستەمی پاکوتەمیزی هەم لە سیستەمی پێشوازی کردن هەم لە سیستەمی بەڕاستی ڕاگەیاندنیش ئەبینین ئێمە کە چۆن مەسەلەن لە تەلەڤیزۆنەکانە ئێوەش دەورێکی باڵاتان هەیە بۆ ئەوەی کەوا ئەم پێشکەوتنە پێشان خەڵکەکە بدەن لە نەخۆشەکان لە ئیشوکاری کارمەندەکان لە پاکوتەمێزیەکان لە پێشوازیەکان ئێوەش بەشێکن لەم سیستەمە بەڕاستی ئێمە ئەبین ئینجا ئەو سیستەمی داتاکانتان ئینجا سیستەمی جیهازەکانتان ئەمانە هەمووی بەڕاستی تەأسیراتێکی زۆری هەیە لەسەر خەڵکەکە لەسەر تەشجیعکردنی کارمەندە تەندروستەکانیشتان کارمەندە تەندروستیەکانتان ئێوە یعنی مولاحەزە ئەوەم کردووە من وەکو خۆم باسم کردکەوە زۆر وڵاتانە ڕووین بۆ کۆنفرانسا نێودەوڵەتیەکان هەنێکیان کاری تەندروستیشی تایە یعنی نەکار بڕێن هەر تیجاریە و هەر پیشەسازیە ئێوە بەڕاستی زۆر زۆر با بڵێن هاوکاری دکتۆر و پزیشک و کارمەندە هینەکانتان دەن کە بدەورە ببینن هەم لە وڵاتانە هەم لێرە اینجا کاری هینیشیان بوو ئەکەن کاری با بڵێن هەنێ کاری خەدەمی بۆ کارمەندە تەندروستەکان تەشجیعانەکاتکەوە لەلایەنی کۆمەڵایەتیەوە بێزار نەبن هاوکار بن لەگەڵتانە مەسەلەن کاری وەرزشیان بۆ بکەن کاری کۆمەڵایەتی دەعوەت و خواردن و لەوانەیە وەک بیستوومە هەنێ مناسباتیش هاوکاریان بۆ بکەن ئەمانە زۆر شتی چاکە کارمەندەکە تەشجیعیە و کارمەندە تەندروستیان ناکە کەوا بەردەوام بن لەم هێنە لەم تەوەری با بڵێن ئەم تەوەرە تەندروستیە یعنی کارێوە ئەکا کارمەندەکان بێزار نەبن هەوڵ بدەن زیاتر لێوە نزیک بنەوە لە نەخۆشەکانیش نزیک بنەوە ئەمانە هەمووی دڵخۆشکەرن بەڕاستی اینجا لە مەسەلەی دەرمان و سیستەمی دەرمان ئەو کارانە کراوە کە لە سەیدەلەکانە ئەگەر چەند ڕێکخستنێک لە دەرمانە چەند هەڵەیەک ڕوو بدا ئەو سیستەمە ئەلکترۆنیە خۆی ئیشارەت ئەکا بوو ئەوەی کەوە هەڵەیەکە یان شکێکەیە چاک بگرێتەوە ئەمانە هەمووی کاری زۆر زۆر پێشکەوتوون کەوا یارمەتی پزیشکەکان و کارمەندە تەندروستەکانەدا کەوا زیاتر هەوڵ بدەن لەم تەوەرە تەندروستیە نزیک بنەوە و زیاتر ئەوە بکەن زیاتر لێک تێگەیشتن و ئەوە هەبێ بۆ ئێوە و بۆ نەخۆشەکانیش و بۆ بەشەکانی ئەم نەخۆشخانەیەش تاوەری تەندروستی سمارت وەک ناوەندێکی ئەکادیمی پەیوەندی و مامەڵە لەگەڵ دەستگا تەندروستی جیهانی و نێودەوڵەتیەکاندا دەکات ئەمە تا چەند گرینگە بەلاتانەوە ئەم دەستگای تەندروستی سمارتە لە ئێمە زۆر وڵاتان ئەچین یانی بۆ کاری بازرگانی لە نێوان کارە بازرگانیەکانیشان کاری تەندروستی هەیە هی پزیشک هەیە یعنی ئێمە وا حەزەکەین ئەم تەوەرە هەموو گەشتێک کە لەلایەن هاوردەکارانەوە ئەکرێ بەشداری بکەن هاوکاری بکەن لەگەڵ ڕێکخراوی هاوردەکاران و هەناردەکاران چونکە ئەم ڕێکخراوەی ئێمە لە هەموو وڵاتانی دەرەوە دەعوەنامەمان بۆنن کە بەشداری بکەین لە پێشانگا تەندروستیەکانیشە یعنی تۆ ئێوە هەنێ پێشانگا هەیە مەسائلی دەرمان و بەتایبەتی مەسائلی دەرمان و پزیشکیە مەسائلی ئەجهیزە پزیشکیەکانە فەلەبەرەوە ئێمە داواکارین
يعني رك لقل رك راو كي إما لم جور بيشان قانيك لو لاتاني أوروبا وأمريكا وأترافي خوما نوا بانجي شكرين إيوا زياتر نزيك بونا وتعنا هبه ولو بجداري كي كم تعنا هيا لقل إما بلاهم إما داوكارين إيواش استفادة لو قشتانا بكن كبيوندي بمسائل تندرستي وهي أجهزة طبية وهي شكا زور زور لم بواري شوا ايه ما بانجيش لكن وكو هاوردكارانو هناردكاران.